بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم، خۆشحاڵم کە لە شەوێکی دیکەی یاریەکانی مۆندیالی 2026 دێمەوە خزمەت. کەمێک پێش ئێستا هەڵبژاردەی مەغریب وەکو یەکەمین هەڵبژاردە گەیشتنی بە قۆناغی چارەکی کۆتایی پاڵەوانێتی مۆندیال بەدەستهێنا، پاش ئەوەی توانی بە سێ گۆڵی بێوەڵام شکست بە هەڵبژاردەی کەنەدای خانەخوێ بهێنێ. ئەمشەو دووەم یاری قۆناغی شانزە لە نێوان هەردوو هەڵبژاردەی فەرەنسا پاراگوای بەڕێوەئەچێ، هاوکات یەکێک لەو دوو تیپە ڕووبەڕووی هەڵبژاردەی مەغریب ببێتەوە لە قۆناغی چارەکی کۆتایی. قسە ئەکەین لەسەر ئەو یارەنە بە میوانداری برای بەڕێزانم بڕیار تەها، شرۆڤەکاری تایبەتی پەیام. بڕیار گیان بەخێربێی. سپاس کاک. لەگەڵ مۆندیالە لە چیای؟ باشین تا ئێستا باش. الحمدللە. درو گیان درودیش شرۆڤەکاری پەیام و داوەر و بەڕ و بەحر بەخێر بێی. لە خزمەت مامۆستا گیان سەلامەت بی. زۆر سپاس. بڕیار گیان تایمی یەکەم کەنەدا زۆر باش بوو. تایمی یەکەم لە ڕووی کۆنترۆڵی تۆپ و هێرشی، یعنی بە تایبەتی لە 20 خولەکی یەکەمە کەنەدا فشارێکی زۆر زۆری کرد. من لە کاتی یاریەکە وتم دەبێ ئەم فشارانە بە گۆڵ کۆتایی ببێ، هینا دواتر مەغریب ئەگەڕێتەوە نێو کەشی یاریەکە، بەڵام فشارەکان نەبوونە گۆڵ و نەبوونە مەترسی ڕاستەقینە بۆ سەر تۆڕی گۆڵی یاسین بۆنۆ. بەگشتی یاری مەغریب و یاری کەنەدا، مەغریب شایستەی گەیشتن بە قۆناغی داهاتوو. سەرەتا بە ناوی خوای گەورە سوپاس بۆ تۆ کاک پەرام، سوپاس بۆ کاکە درود. لە ڕاستیە بەڵێ مەغریب شایستەیە بۆی بگاتە قۆناغی داهاتوو، لەبەرئەوەی ئەوەی کەی بۆ هات کە بۆی هاتە پێشەوانێ قۆستیەوانێ و گۆڵی پێ تۆمار کرد، ئەمە لە ڕوانگەیەکی سادەی تۆپی پێوانێ، واتە مەغریب هەقی خۆی بە یاریەکە داوە. ئەوەی کە تۆ باست کرد بەڵێ لە سەرەتای نیوەی یەکەمە تاوەکو ئەو خولەکانەی کە پێوترێ hydration، ئاو خواردنەوەکان، ئاو خواردنەوەی نیوەی یەکەم، تا ئەو کاتەش کەنەدا بە ڕیتمێکی خێرای یاریکردن، بە فشارکردن بە شەش یاریزان، سێ یاریزانی یەڵی پێشەوە، سێ یاریزانی یەڵی ناوەند، توانی مەغریب ڕابگرێ لە دروستکردنی هێرش لە بەرگریکارەکانەوە، بە تایبەتی بوعدی و هین ئەو یاریزانەی وەڵی مامۆسا گۆران ناوەکەی زۆر ئیزعاجە، نیل عەنەوی، نیل عەنەوی و بوعدی، هەردوو ئیرتیکازەکەی مەغریب بەڕاستی لە نێو فشار و گەمارۆی کەنەدیەکاندا تەوق درابوون و نەیان ئەتوانی تۆپ لە بەرگریکارەکان وەربگرن بینائی هێرش کەن. ئەمە وای لێهاتبوو مەغریب تەنها فریای ئەوە ئەکەوت کە تۆپەکانی لێ بپچڕێت هەوڵی وەرگرتنەوەی با. کەنەدیەکان هەتا نزیکەی خولەکی 30 زاڵ بوون بەسەر یاریەکەدا، ڕیتمی یاریکردنیان زۆر باش بوو، دەرفەتی گۆڵیشیان بۆ هاتەوانێ، بەڵام لێهاتوویی یاسین بۆنۆ لە تەکنیکی گۆڵپارێزا هۆکار بوو بۆی کە گۆڵ نەگرێت، ئەمە لەگەڵی کە هێرشبەرەکەش لە هەڵبژاردنی زاویە لە لێدانی تۆپەکە وەک پێویست نەبوو، بەڵام دواجار یاسین بۆنۆش بەو تەکنیکێک کە ئێستا گۆڵ پارێزگان بەکاریێنن، بڵاوکردنەوەی قاچێتی، توانی ڕێگری لە گۆڵەکە بکات. بۆیە کەنەدا دەستپێکێکی باش، بوونی دەرفەت لە دەستدانی مەغریب دەستپێکێکی خراپ، تێکچوونی ڕیتمی یاریکردنی، قفڵبوونی شێوازی یاریکردنی، بەڵام دوای ئاو خواردنەوەکە مەغریب توانی بەسەر ڕیتمی یاریکردنی تا ڕادەیەک کەنەدا زاڵ بێت، یعنی گەڕایە نێو کەش و هەوای یاریەکە. دواتر نیوە یەکەم کە کۆتایی هات، لە نیوەی دووەم ئەو پلانەی کە مەغریبەکان کاریان لەسەر کردبوو، ئەشرەف حەکیمی لە لێدانە ڕاستەخۆکە لە بریەوەی جێبەجێیکا بۆ ناو گۆڵ، یاریزانەکانی مەغریب یاریزانێک ڕۆژ بەرەو هێڵی سزا، عێزەدین ئۆناحی هاتەوە دەرەوانێ بۆ شایەکەی قۆستوانێ کە ئەمە دیارە ئیشی لەسەر کراوە. ڕێک ئەو پرسیارە دەکەم کاک برار، یانی لە ڕاهێنانەکانە بە تایبەتی کە عیزەدین ئۆناحی وەکو ئەها ئەڵێ بەدیلێکی ناچاری هاتە ناوە لە تایمی یەکەم لە پاش پێکانی ئیسماعیل سیباری. ئۆناحی هەمیشە لە 2022 ئەگە بیرتان بێ یەکێکە لەو یاریزانانەی ببورە کاک برار، وابزانم ئۆناحی سەرەکی بوو. ئیزن هەی سەرەکی بوو بەڵێ هین هاتە ناو عەفو تخوا ببورە ئەو ڕەحیمی بەڵێ ببورە لە مۆندیالی 2022 ئۆناحیشێ بوو لەو یاریزانی کە لە دەرەوەی ناوچەی سزا خاوەن شوتێکی تادیتی بوو. یعنی ویستم ڕێگە و پرسیارە بکەم ئەمە دەبێت لە ڕاهێنانەکان ئیشی لەسەر کرابێ. زۆر بە ڕوونی دیارە، یانی پێش ئەشرەف حەکیمی لێدانەکە جێبەجێ بکات، یاریزانێک لە بەردەم ئۆناحیایە کە دەکشێ بۆ ناو هێڵی سزا، یاریزانێک لەگەڵ خۆیان ئەبات، لێرەدا ڕووبەر و بۆشایی دروست دەکات بۆ کێ؟ بۆ ئۆناحی. ئۆناحیش خۆی ئامادە داوە، یانی لەگەڵ ئەشرەف حەکیمی لە یەک تێگەن لە چ کاتێکا تۆپەکە، یانی ئەمە کاری لەسەر کراوە، بەڵێ لەم پلانەیە مەغریبەکان سەرکەوتوو بن و تۆپەکەی ئۆناحی گۆڵی گرت، بۆیە کە گۆڵی گرت ئیتر مەغریب زاڵ بوو بەسەر یاریەکەدا، کەنەدا ئەوەی کە زیاتر کاری لەسەر کردبوو چۆن مەغریب ڕابگرێت، کەواتە ئەوە نەما. ئەوە نەما تۆ مەغریب ڕابگرێ بێ تۆڵی گۆڵ بیت دواتر کە هەوڵی گۆڵیە زیادە عددی کە لە هێرشبردنە ژمارەی بەرگریکارەکانی کەم بوانێ لە هێرشێکی هەڵگەڕاوەیە و بۆ ناحێ گۆڵی دووەمیشی بە پاسێکی برایم دیاس تۆمار کرد. زۆر باشە درو گیان مەغریب یەکێکە لە هەڵبژاردە زۆر زۆر ئامادەکان تقریبا یعنی ئەوەی کە دەکرێ بڵێن یەکێک لەو تیپانەی کە ئەکرێ بگاتە قۆناغەکانی ئەم تاقیکردنەوەیە یەکێکە لە تاقیکردنەوە تەواوی دی گەورەکان، هەرچەندە ئێمە بینیمان تاقیکردنەوەی گەوری لە قۆناغی کۆمەڵەکانا کرد بەرامبەر هەڵبژاردەی بەڕازیل لە قۆناغی ڕابردووە بەرامبەر بە هەڵبژاردەی هۆڵەندا توانی بە لێدانێک لای کەرەوە بباتەوە ئەمشەو بەرامبەر تیپی خانە خوێ توانی سەرکەوتن تۆمار بکە کەواتە کۆمەڵە بەربەستی گەورەی بڕیوە ئێستا ئەم تیپە لە قۆناغی داهاتوو ڕووبەڕووی براوەی پاراگوای و فەڕەنسا ئەبێتەوە کە بە ئەگەری زۆرەوە ئەنی بە پێی پێشبینەکان فەڕەنسا ئەڕوا. مەغریب بەم ئاستەی ئەمشەو بینیت توانای ئەوەی هەیە بۆ نمونە شکست بە فەڕەنسا بێنێ و یاری تۆڵە بکا کاتێک لە مۆندیالی 2022 سەردەستی فەڕەنسا نەیتوانی بگاتە کۆتایی. بەناوی خوای گەورە دیارە هەڵبژاردەی مەغریب هەمیشە یەکێ بوو لەو هەڵبژاردانەی بەتایبەتی لە مۆندیالی ڕابردوو لەگەڵ ئەم مۆندیالدا کە توانیوێتی لە سەرجەم ئەو یاریانی کە کردوێتی ئاست و ئەدایەکی زۆر زۆر باش پێشکەش بکە بێگومان یعنی ئەم شەو بەرامبەر هەڵبژاردەی کەنەدا وەکو خۆ ئاماژە بۆ قسەکان لە سەرەتای قسەکان ئاماژە پێدا زۆر قورسە لە ناو خاکێکە یاری بکەی کە ڕکابەرەکەی و لە هەمان خاک و لە ناو ئاو هەمان ئاو و هەوایە هەم گەورە بووە هەم یاری کردووە جوان. ئەمە شتێکە لە خاڵە قورسەکان یعنی بتێت و نەدەوێت هەرچەنە بەهێز بی هەرچەنە توانای یاریکردن لە تیپی ڕکابەرە باشتر بێ بەڵام کاتێک بەرامبەر هەڵبژاردەیەک یاری ئەەکەی ئەو هەڵبژاردەیە لە وڵاتی خۆیان بێ پاڵپشت بە هاندەر و پاڵپشت بە ئاو و هەوای خۆیە بێت ڕاستە لەوانەیە هاندەران بۆ هەردوو لە بە یەکسانی دابشکرد لە ناو یاریگایە بەڵام کاتێک تۆ لە ئوتێلای کاتێک لە دەرەوەی کاتێک بە پاس هاتوچۆکەی یعنی ئەمانە هەمی کاریگەری لەسەر بێ بێگومان ئەنسورێکی بەران ئەنسورێکی تایبەتی بەرامبەر ئەکرێ ئەمە مەغریب توانی ئەم شەو هەم ئاست هەم ئەدایەکی زۆر زۆر باش پێشکەشکە بە تایبەتی لە نێوی دووەمی یاریەکەیە سەبارەت بە پرسیارەکەشێ بۆ نا مەغریب مۆندیالی ڕابردووش لەگەڵ فەڕەنسا ئاست و ئەدایکی باشی پێشکەش کرد بەڵام فەڕەنسا سەرکەوت و من لەو بڕواایدام ئەگەر هەڵبژاردی فەڕەنسا ئەم شەو بردنەوە بەدەست بێنێ و ڕوبەڕووی مەغریب ببێتەوە یەکێکە بێت لە خۆشترین یارەکان بە بڕای من چونکە بە تایبەت هێڵی هێرشبەری هەڵبژاردی فەڕەنسا یەکێکە لە هێڵە هێرشبەرە زۆر زۆر باش و زۆر زۆر ئامادەکان لەگەڵ ئەوەشە ینی هێڵی هێرشبەری مەغریب و هەم بە تایبەت یعنی ئەم مۆندیالە مەزراوی یعنی ئاستێکی زۆر زۆر باشی پێشکەش کردەوە بە بڕای من ئێستا یەکێکە لە باشترین یاریزانەکان لەو مرکزەیە کە یاریەکە و لەگەڵەوەی ئەشرەف حەکیمی بە درێژایی پاڵەوانێتەکە لەگەڵ ئەوەی کە باشترین ئاست پێشکەشەکانی زۆرترین کات تۆپەکان لای ئەشرەف حەکیمیە ئەوەی کە سەرنجی ڕاکێشام ئەم شەو ئاستی ئیبراهیم دیاز بوو یعنی تۆ لە یاریێکی وەهادا بەش بە پێگاتی لە پێگاتی سەرەکی یاریکەیت و بتوانین دوو assist بکەیت یعنی بە بڕای من ئەمە ئەرکی مۆرینۆی لە وەرزی نوێ قورستر کردووە کە ئەم یاریزانە دەیەوێت لە پێگاتی سەرەکی لەم مۆندیالە باسێکی بەرزەوە دەرکەوتووە ئیبراهیم بە دڵنیایەوە یعنی ئەمە یعنی ئەرکی من زۆر جار ئەڵێم چی کاک دروود کاک بڕیار من پێم وایە کاتێک مەنزومەکەت تیپەکەت باش بوو بە کۆی گشتی تۆش نەوێنە باش دەرەکەوی یعنی کاتێکیش تۆ بۆ نمونە تیپەکەت ئاستێکی خراپ پێش ئێستا شەوی ڕابردوو ینی من پێم وایە هەڵبژاردەی دوایی لەسەر هەڵبژاردەی ئەرژەنتین بەڵام بۆ نمونە جگەل لە مێسی هیچ کەسێکی تر باش نەبوو لە هەڵبژاردەی ئەرژەنتین ئەویش بە توانای فەردەکەی خۆی بە توانای هونەرەکەی خۆی نییە تۆ بۆ نمونە کۆمەڵێک یاریزان کە ئاستیان لە یەکەوە نزیکە ئێستا بڵێیت و نەڵێی بۆ نمونە ئاستی براهیم دیاز لە ئاستی سوفیان ڕەحیمی و بۆ نمونە بوعدی و ئەوانەوە نزیکن لە یەکەوە ئاست یاریکردنیان وەکو ئاست بۆیە کاتێک کە هەموو مەنزومەکە باش یاریەکە تۆش لە ناویانە باش دەرەکەوی ئەمە کۆی گشتی مەغریبە وانە بەدڵنیایەوە کۆی گشتی مەغریب کاک بڕیار بە تایبەتی من ئەمەوێ لەسەر هێڵی ناوەندی هەڵبژاردەی مەغریب زۆر قسە کەم چکە بەڕاستی بوعدی یەکێکە لە یاریزانە زۆر ئاقڵەکان یعنی یەکێکە لە یاریزانە زۆر زۆر نایابەکان دوای هات چوونە دەرەوەشی کە دیارە ئەم ڕامت شاتە ناوە هەمان ئاستی پێشکرد یاریی باش پێشکرد ئەویش لە دوای ئەوەی کە هاتە ناوە لەگە هەمان عیناوی یاریزانی یانەی ڕۆما یەکێکە لە یاریزانە باشەکان یعنی ئەم تیپە لە ناوەنددا هیچ کێشەی نییە هەموو کاتێکیش ئێمە پێمان وایە کاتێک ناوەندی تیپەکەت ناوەندێکی باش بوو کەواتە ئیدی تۆ باڵادەستی. هەڵبژاردەی مەغریب بەهۆی ئەم ناوەندە باشەوەیە کە توانیوێتی بەم باڵادەستییە بتوانێت تا ئەم قۆناغە بگا، یاخود تەواوی هێڵەکان ڕێکخراون، بەرگری ڕێکخراوە، هێڵی هێرشبەری تیپێکی باشە، بەڵام من زۆر دەلالەت دەکەم لە هێڵی ناوەند کە هێڵی ناوەند زۆر گرینگە بۆ ئەم ئەم بەتایبەتی قۆناغی کرانە دەرەوەکان، قۆناغی 90 خولەکی کاتێک کە تۆ ئیدی یا ئەبەیتەوە یا ئەدۆڕێی. کاک گۆران ئەوەی کە ڕوونە لە مەغریبدا یاریەکی زۆر دەسە جەمعی هەبینی ئەوڵم بڵێ تۆ سەرەتا یاری فشاری لەسەر بووە گۆڵپارێز بوو بۆتە فریاد ڕاست دواتر وەگەی کە بەڕێز وتت عیناوی و بوعدی لە یەڵی ناوەند توانیان منزومەکە ڕێک بخەنەوانێ ئاستێکی بەرز پێشکەش کەن دواتر ئۆناحێ ئەوەی کە بۆی دەڕەخسێت دەرفەتەکە قۆزێتەوە پاشان برایم دیاس باشترین ئاستی خۆی بە شێوەیەکی تەکنیکی زۆر ورد پێشکەش ئەکات. سەیباری کە ئەم یاریە بۆی پێکانە درکەوتێتەوە بە سەرەکی لە یاریەکانی ڕابردووە فریاد ڕەس بووە ینی بە کۆی گشتی مەغریب یاریەکی دەستە جەمعیەکەن بار هەمان تەکمیلەی بردنەوە ئەکەن یان هەرەمیان جێدەستیان هەیە لە بردنەوەکەیە. کەواتە ئەوە ئەو قسەیە کاک بڕیار یاریزانێک نییە بڵێ ئەمە ئیدی ناوی سیباری زۆر ئەهێنرێ بەڵام بەڵام یاریزانێک نییە. ئەشرەف حەکیمی ئەشرەف حەکیمی بەقەدەر ئەوان مەزراوی یانی هەمی ڕۆڵی خۆی هەیە ئەوە بە دڵنیایەوە یەکێک لە خاڵە گرنگەکان چیە لە مەغریبدا درێژە کێشانی ئەم ئاستە بەرزەیەتی وەکوی کاکە درود باسی کرد لە مۆندیالی 2022 وانێ بۆ ئێرە کەمە درێژ بۆتەوانێ یانی ئێستا پێمان ئەڵێ مەغریب کۆڵەکەیەکی داکوتیوە بۆ ئەوەی کە لە پاڵەوانێتەکاندا ببێت بە ژمارەیەکی قورس. سۆفیان ئەمرابات کە باست کرد لە نیوەی دۆما دێتە ناوانێ ئەم سۆفیان ئەمراباتە لە مۆندیالی 2022 باشترین ئاستی پێشکەش کردووە وەکو یاریزانی سەرەکی. ئێستا بوعدی کە هاتووە وەکو یاریزانێکی لاو شوێنەکەی لێگرتووە ئەنی ئەمیش خۆپەکی نەکەوتەوە تەواوەتی. مەبەست نە سۆفیان ئەمراباتە هەتا یاریزانێک هاتووە بە کوالێتێکی بەرز و بە تەمەنێکی لاویەوانێ بۆ هێڵی ناوەند واتە ئەم هەڵبژاردەیە یاریزانی دیکەی بۆ دروست بووە بۆ ئەوی پێکاتەکەی پێکاتەکەشی باشی ینی دابەزینی کوالیتی نەبێت تووشی پێکاناتەوە بەڵحیمی هاتوتە ناوەوە یاریزانێکی باشە یعنی زۆر زۆر و جیاوازی نەبوو جیاوازی جیاوازی نەبوو کە بڵێ مەغری پاشەکشێ بکە و گوابێ بە یاریزانێکی کەمەوە یاری بکە یاریزانەکە کوالیتی زۆر خراپە نە کۆی گشتی مەنزومەکە زۆر باشن و تەنانەت ئەوی کە زۆر گرنگە کاک گۆران ئێمە وەلی ڕاک ڕاگیە زانین کە لە مۆندیای 2022 خۆی ئەم جیلەی گەیاندۆتە لوتگە بەڵام چەند مانگێ پێش مۆندیال واز لە واز ئەرکەکە یەنێ یان دوورە خرێتەوە مایان زۆر ڕوون نییە تا ئێستا بەس دیارە کێشەیەک هەیە چەند مانگێ پێش مۆندیال ئەم ڕاهێنەرە گەورەیە واز ئێنێ کە لەگەڵ هەموو یاریزانەکانە زۆر تەبا و ڕێخستنێکی باشی کردووە ئەو ڕاهێنەرەی دیکەش کە دێت سەرێکی هیچ لە مەغریب نەگۆڕاوە یعنی من هەستەکەم هەمان ڕۆحیەت شتێکی گەورەتر هەیە لە نێوێکێتی تۆی پێ مەغریبدا کە سەرکردایەتی ئەم هەڵبژاردەیە کات وای کردووە کە کەشێکی وا دروست بێت ئەم هەڵبژاردەیە بە ڕێڕەوێکی ڕاستا بڕوات و یاریزانی بەهرەمەندی بۆ دروست بێت و ئەو یاریزانی کە شایستەیە بانگێژەکرێت و ئەو ڕاهێنەرەی کەیەت ئاسوودەیە لەوەی کە تەوزیفی ئەم یاریزانانە بکات، واتا کەشێک هەیە زۆر زۆر گونجاوە هەم لە یەکێتی تۆپی پێ مەغریبی، هەم لە دەستەی هونەری، هەم لە نێو یاریزانەکان، وای کردووە کە مەغریب ئێستا بگاتە ئاستێکی جیهانی کە ژمارەیەکی قورس بێ بۆ تۆ بۆ نمونە بەرامبەر فەرەنساش پێشبینیەوە ناکەی ئەگەر فەرەنسا ئەمشەو بیباتوانێ پێشبینی ناکەی ئەم دوو هەڵبژاردەیە مەغریب فەرەنسا گڕبڕوو یەک بنوانێ مەغریب زەلی دەرکەوێت لاواز دەرکەوێت بەڵکو پێ یعنی لێسۆ پێشبینیەکەی کە مەغریبێکی باش بینی بەرامبەر فەرەنسا زۆر باشە با ئەم یاریە بەجێ بڵێن چونکە یەک دوو یاری تر ماوە قسەی لەسەر بکەین دروجیان ئەمشەو با پێش ئەوی بچمە سەر یارەکەی ئەمشەو قسەی لەسەر ئەرژەنتین بکەین باش نییە زۆر باش لەسەر جاچینە سەر یارەکەی ئەمشەو بۆی بە تەفاسیل قسە لەسەر فەرەنسا بکەین ئەرژەنتین بەرامبەر بە کاپڤێردی گەیشتە قۆناغی داهاتوو بەڵام بەڕاستی ئەرژنتینێکی باشمان نەبینی لە بەرامبەرا کاڤێردێکمان بینی کە بەڕاستی هاوشێوەی ئەرژەنتین شایستەی ئەوە بوو کە بۆ نمونە لانی کەم یارەکە بگاتە لێدانە یەکلایی کەرەوەکان ئاستی ئەرژەنتین جێی دڵخۆشیە دوای یارەکەی کاڤێردی. مامۆستا ینی من لەو بڕوادام ئەرجنتین تاقیکردنەوەی زۆر زۆر گەورەی نهاتۆتە بەردەست لێستا ینی مەش تاوانی ئەرجنتین خۆی نیە ڕێڕەوەکەی بەم شێوازە تۆ لە قۆناغی کۆمەڵەکان و پاشان کە سەرکەوتی بۆ قۆناغی 32 بەو شێوازە ڕوبەڕوی هەڵبژاردە نابیتەوە دیارە یەکێک لە خاڵە بەهێزەکانی خۆتە کە توانیتە بە یەکەمی گروپەکە و بێ هیچ شکستێ بگەیتە قۆناغی داهاتوو بەڵام یاری ئەرجنتین و کاڤێردی یعنی ئەرجنتینێکی تەواو جیاوازترمان بینی لە یاریەکانی ڕابردوو ڕاستە ئێمە لە یاری یەکەم و یاری دووەمان میسی سەرکردایەتی ئەرجنتینی کرد و توانی گۆڵ تۆمارکە و بردنەوە هەڵبژاردەکە بگەێنێ بەڵام لەم یاریە ینی ئەرجنتینێکی تەواو جیاوازترمان بینی ئەرجنتینێک کە بە بڕای من لە ڕۆحێتەوە زۆر زۆری جیاوازب لەگەڵ ئەرجنتینی سیاری ڕابردووی ئەمە هۆکارەکەی ئەرژەنتین خۆی بووە کاڤێردی باش کاڤێردیش بە دڵنیایە مامۆستا ینی هەڵبژاردەی کاڤێردی. ئێمە هەمومان لەوانەیە بە هەڵبژاردێکی سەتایی قۆناغی کۆمەڵەکان بە یەکێک لە هەڵبژاردە زۆر زۆر ئاسایەکان سیرمان کردە بەڵام بینی هەڵبژاردەی کاڤێردی لە یەکەم یاری بەرامبەر ئیسپانیایەک کە ینی خاوەنی تیکی تاکایە بە بێ گۆڵ هاتۆتە دەرەوە ینی یاریەکە ڕاستە گۆڵپارێزی کاڤێردی هەم لە یاری دوێشە و هەم لە یاری ئیسپانیا ئەتوانێتی ئاستێکی زۆر زۆر باش پێشکەشکە یەکێکە لە باشترین گۆڵپارێزەکان بەڵام یانی ئەمە بیانو نییە بۆ ئەوەی کە تۆ نەتوانی گۆڵ تۆمار بکەیت چونکە ینی ئەگەر سەرنجی یابێت هەڵبژاردەی کاڤێردی بە شێوازێک یاریە کرد ئەگەر کاتێک کە پێویستی بە گۆڵ بوو گۆڵی تۆمارە کرد بەڵام کە گۆڵەکەی تۆمارە کرد پاشەکشەیە کردەوە هاتەوە دواوە یعنی ئەگەر لەو بڕایدام ئەگەر کاڤێردی بە شێوازێکی کراوەتر یاری کردایە بە تایبەتی لە کۆتایەکانی تایمی دووەما لەگەڵ دوونیوەی زیادکراوە لەو بڕوایدام پێش ئەرجنتینی توانی گۆڵی سێم تۆمارکانی لە کۆتایەکانی شانی کە بە گۆڵێک لە دوایانێ بینی لە کۆتا خولەکە تۆپ ناگاتە قاچی هێرشبەرەکە و کە گۆڵپارێز تۆپەکەکاتە دەرەوە بەڵام بە بڕای من ئەرجنتین ئەمە بە خۆداچونەوەیەکی زۆر زۆر باشی بۆ ئەرجەنتینە بێ هەرچەنە سکالۆنی ینی مامۆستا کۆمەڵە شت هەیە لە یاریە ینی هەرچەند ئیشی لەسەر ئەەکەی هەرچەند ڕاهێنەر ئیشی لەسەرەکە بەڵام نەجاحەت نایێنێ ڕاست یەکێک لەو خاڵانە ینی سکالۆنی کۆنگری دوای یارەکە ئەڵێ مامانزانی ئەم یاریزانەی هەڵبژاردەی کاڤێردی لە دەرەوە تۆپ ئاڕاستەی گۆڵەکات و یەکێکە لەو یاریزانەی کە جوانترین لێدانی تۆپی هەیە بۆ گۆڵ بەڵام بینی لە یاریەکەیە هەرچەند ئیش ئەڵێ ئیشمان لەسەر کرد بەڵام لە یاریەکەیە ئیشان بۆتەوە لە یاریەکە گۆڵی پێ تۆمار بە هەمان شێواز گۆڵی کردووە تا هەندێک کات ئەو یاریزان کە ناو یاریگایە ئەو ئەرکەی پێ سپێردرێ ناتوانێت بە تەواوەتی جێبەجێی کە. دەست خۆش باش دەست خۆش ببورە کاک بڕیار هاوتەرەگە قسەکانی و هێڵی بەرگری ئەرژەنتین زۆر خراپ بوو دوێنێ شەو یانی بۆ نمونە لە کەمترین هەلا دوو گۆڵ لەسەر تۆمارەکرێ لە کەمترین هەلا یانی و یەکێک لە خاڵە زەعیفەکانی هەڵبژارد ڕاستە ینی ڕاستی ئاڵێ سەیڤێکی باشی کرد ئیمیلیانۆ مارتێنز بەڵام لە کۆی شش بۆ حەوت تۆپ کە بە کۆی گشتی لەم مۆندیالە ڕووبەڕووی بۆتەوە سێ گۆڵی لەسەر تۆمار کراوە ئەم ئەم گۆڵپارێزە یعنی هاوشێوەی مۆندیالی ڕابردوو گۆڵپارێزێکی زۆر زۆر باش نییە ئەمە خراپی بەرگری ئەرژەنتینە چکە زۆر جا ئێماڵین بەرگری دەبێتە کەرەستەیەکی گەورە لە بەردەم ئەوەی کە گۆڵچی ها بە ئیسراحەت لەناو گۆڵا بێ. کاک گۆران ئەوەی کە ڕوونە لەسەر هێڵی بەرگری ئەرجەنتین گۆڵی یەکەمە کە کاڤێردی بە ئاسانی ئەچێتە ناو قوڵایی هێڵی بەرگری ئەرجەنتینەوانێ و گۆڵێک تۆمارەکە کە لە زاوی مەرگەوانێ بۆ ناو گۆڵ بەڕاستی ئەمە بەڵێ لەم خاڵەیە وەستانی یاریزانانی هێڵی بەرگری ئەرجەنتین خراپ بوو و تەختیان خراپ بوو وەک پێویست نەبوون گۆڵی دووەم ئەو یاریزانەی کە ڤێردی کە شوتەکە لێدات چاودێرێکی لەسەر نییە فریج فشارێکی لەسەر نییە بۆیە لێرە زەمبی بەرپرسیارەتی گۆڵچی کەمترە بەس لە گۆڵ یەکەمە بەڵێ ئیمیلیانۆ مارتینە بەرپرسیارەتیەکەوێتە سەر لە گۆڵ یەکەمە بەڵام گۆڵی دوم نە بە کۆی گشتی ئەرژەنتین بێهیوای نەکردی لە دوێنێشەوە؟ نا بێهیوای نەکردووی نا لەبەرەوەی ئەرجەنتین ئەگەر ڕووبەڕووی تیپێکی گەورەی هێرشبەری بێتەوە. شتێکمان بەر دەست کەو لەو یاریە کە ئەو شتە چییە پێم بڵێ؟ ئەو هێڵە بەرگری قۆناغی کۆمەڵەکانی زۆر باش نەبووە بەڵام ئێمە لە یاری نەمسا نەمان بینی نەمسا هێرشبەرێکی باشیە بێت یارەکانی دواتریش بۆ جۆرە نەبوو ئەگەر نا ئێستا پێم وایە بە تایبەتی دوو بەرگریکاری باڵەکان وەک پێویستی نەگنا لیساندرۆ مارتینێز و ڕۆمێرۆ دوو بەرگریکاری ئیملاقن بەڵام ئەوانی دیکە بۆ جۆرە نین هەردوو گۆڵەکەش تا ڕادێک هەر لە باڵەکانەوانێ بەرهەمیەت ئەوەی کە لە ئەرجەنتینا کا گۆران جێی ئومێد بوو ئەرجەنتین کۆڵی نەدا یعنی بەڕاستی من لە دوای دوو چاوەڕێمە کە ئەرجەنتین بڕوخێت لەبەرئەوەی ئەرجەنتین و هاندەرانی ئەرجەنتین و بینەری تۆپی پێ بتەوێ نەتەوێ حسابی ئەوەی کردبوو کە کەپڤێردی هەڵبژاردێکی ئاسانە. ئەوەیە ڕێک ویستم ئەو قسەیە بکەم یعنی ئەرجەنتین حسابی بۆ کاپڤێردی نەکرد. حسابی کرد بەڵام بەو جۆرە نەبوو. بەو جۆرە حسابەکەی بەو جۆرە قورسە نەبوو. بەڵام ئەوەی کە گرنگ بوو لە دوای 2-2 ئەرجەنتین نەڕووخا. نەڕووخا و توانی گۆڵی سێش تۆمار کا بەڕاستی. و ئەمە پێمان ئەڵێ ئەرجەنتین تا ئێستاش ڕۆحیەتێکی هەیە کە ئەو ڕۆحیەتە سەرمەشقی هەڵبژاردەکەیە و ڕەنگە ئەو دوو گۆڵی کە لەسەری تۆمار کرا بێتە خاڵێکی وەچەرخان بۆ هەڵبژاردەکە زیاتر بە ئاگا بێنەوانێ و بتوان لە قۆناخانی داهاتوودا باشتر کاری لەسەر کەن بە تایبەتی تۆ بەرامبەر میسڕ ئەبێت کاری باشتری لەسەر بکەیت. یعنی میسڕ پێ دوایە باشتر لە کاڤێردی؟ یەک خاڵیان جیاوازە میسر. هەڵبژاردەیەکە دەرکەوتووە هەڵبژاردەیەکە چەند ئەستێرێکی تایە بێ حساباتی بۆ بکەی بۆی پێشتر حساباتی بۆ زیاتری بۆکەی وەکە سکالۆنی تێتی حسابان بۆ هێرشبەرە کردبوو کە لە دەروێڵی سزا شووتی بەهێزی هەیە و توانێت گۆڵ تۆمارکات ئێم کارتە تۆ بێ حساب بۆ تێپەڕاندنەکانی محەممەد سڵاح و شووتەکانی عومەر مەرموشیش بکەی بۆیە ئەکرێت ئاسانت لە ڕوویای ئەرجنتین بۆ یاری میسر زیاتر لە بەرچاویانە بەڵام کە ڤێردی بەڕاستی یەک خاڵی هەیە ئەمەیان بۆ ئەرجەنتین سەرێشە بوو هیچی نەبوو لە دەستی یعنی تۆ گە بە درێژای یارەکە سەیرکی کاڤێردی بەردەوام جەختی لەسەر ئەوە ئەکردەوانێت کە ئەبێ مێژوو بنووسێتەوە. قۆناغە هیچ تیپێک هیچی نیە لە دەستی با بێ ببیتە ئەخە دەوە زۆر ئەوە بۆ کاڤێردی کاک گۆران زۆر جیاوازە ئەمە نە چوار هیچیش بدۆڕێت کێ ڕخنەی لێ ئەسڵەن هەر گەشتنی بەم قۆناغە دەستکەوتە. پێنج کاکە هەڵبژاردەی ڕا کێ ڕخنەی لێگرێ؟ کەس ڕخنەی لێ ناگرێ ئەڵێ بەرامبەر نەرویج game ێکی باشی جێبەجێ کرد. یعنی ئەمە چاومان لەوەیە. بۆیە ئەمانەی چیان بەڵام تۆ بە بۆ نمونە فەڕەنسا لەم قۆناغە بەرامبەر ئەرجەنتین وا بدۆڕێ ئێ ڕخنەی لێگری. زۆر زۆر دەکات ئەف تیپێکی وەک کاڤێردی کە هیچ نییە لە دەستی بات لە بەردەم نووسینەوەی مێژوویەکایە کە زۆر هەڵبژاردە ڕەنگە بە سێ مۆندیال نەتوانێت بینووسێت ئەو بە یەک مۆندیال گەیشتنی بە قۆناغی 32 و یاریکردنی بەرامبەر ئەرجەنتین دووجار هێنانەوەی ئەنجام بەڕاستی مێژووە بۆ خۆی. 100% وایە دروجان بە تێڕوانین لەو ئاستەی کە دوێنێ هەڵبژاردەی ئەرژەنتینە بینی، ئەرژەنتین لە قۆناغی شانزە ڕووبەڕووی هەڵبژاردەی میسڕ ئەبێتەوە. پێت وایە ئەرچی ئەرژەنتین قورسە لە بەرامبەر میسڕا؟ مامۆستا بەدڵنیایەوە یانی میسریش هاوشێوەی کاڤێردیە یانی تۆ یەکەم جار گەشتۆتە ئەم قۆناغە یانی یەکەم جار میسر گەشتۆتە قۆناغی شانزە بێگومان ئەزانێت کە بەرامبەر هەڵبژاردەیەک یاریەکە کە مۆندیالی رابردوو توانیوێتی پاڵەوانێتەکە بەرز بکاتەوە بێگومان ینی هەڵبژاردەی میسریش بە تەواوی بارودۆخەکانەوە حساب بۆ ئەرجنتینەکە لە بەرامبەردا خوێندنەوەی ئەرجنتین لەوانێ بۆ میسر ئاسانتر بێ لە کەوڤێرد ینی چونکە کۆمەڵی لە ئەستێرەکان وەکو کاک بڕیار ئاماژەی پێ کۆمەڵی لە ئەستێرەکانی هەڵبژاردەی میسر ناسراون لەگەڵەوە شێواز یاریکردنیان دیارە بەچی شێوازێک یاریەکەن بەڵام ینی هەڵبژاردەی کەڤێردی تۆ هیچ شێوازێک و هیچ ڕوئیایەکە پێشتر نەبووە نەوتوانێ هیچ خوێندنەوەیەکی بۆ هەڵبژاردنی کاڤێردی بکەی تەنها لەسەر ئەو یارانەی کە لەم پاڵەوانێتیە کردو لەوانەیە خوێندنەوە بۆ کردوێ بەڵام هەڵبژاردنی میسر محەممەد سەڵاح یعنی یەکێکە لەوە سێرانی کە هەمیشە باز ئەکرێ ینی من لەو بڕایەدام ئەگەر محەممەد سەڵاح لە شەوی خۆیان بێ لەو یاریەیە دڵنیاتان ئەکەمەوە کە دەتوانێت بەرگریکارانی هەڵبژاردەی ئەرجەنتین بە تەواوی هەراسان بکا، بەڵام بێگومان بە یاریزانێکیش ئەمە ناکرێ، ئەبێ ئەو ڕۆحیەتەی کە لە کاڤێردیا بینیمان، ئەو توانا جەستەیی کە لە کاڤێردیا بینیمان لە میسریشا هەبێ بۆی بتوانێ ڕووبەڕووی ئەرجەنتین بێتەوە، چونکە مامۆستا هەمیشە ئەو هەڵبژاردانەی کە توانای جەستەییان زۆر باشە بە تایبەتی لە تایمی دووەمە یانی نیوەی دووەمی زیاد بۆ ئەو کەشە سەختەی بۆ ئەو کەشە سەختەی ئەو وڵاتانە یانی بە تایبەتی لە کەشێکی زۆر گەرمە یانی ئەگەر توانای جەستەیی و لەگەڵا بوو تاو تاو هاوکاری دەکات چونکە ئەگەر سەرنج بەی یارزانانی هەڵبژاردی کاڤێردی یعنی ئەو خاڵە بەهێزیان هەبوو ینی مادی و زەبەخش و شتیان بەکارێنەوە ینی ڕاست ئەوە تەواو لە تەواوی جوڵەکان لە تەواوی ڕاکردنەکان ئەو سەرەتای یاریەکە یان یادی یارزانیان معنی زۆر زۆر باش مامەڵیان لەگەڵ یارەکەیا کرد بێگومان ئەگەر کەمێک ئەزمموی زیاتریان هەبووە لەو بڕوایەدام دەیانتوانی نەک ئەنجامەکە یەکسان ینی مفاجئەش لە یارەکە بەدی بێنن. زۆر زۆر باشە کاک بڕیار ئەمشەو کاتژمێر دوانزە دووەم یاری قۆناغی شانزە بەڕێواچێ فەڕەنسای ترسناک فەڕەنسای کە زۆرێک پێیان وایە کە ئەوەی کە ئەتوانێ مەغریب ڕابگرێت تەنها فەڕەنسایە فەڕەنسایەک کە لە هێڵی پێشەوە ئەوەنە ئیمکانیاتی هەیە کە هیچ تیپێک نییەتی. بەڵام من ئەو قسەیەم کردووە و هیوادارم تۆش جەخت لەسەر ئەوە بکەیتەوە بزانین ئایا قسەکەی من ڕاستە یان نا، فەڕەنسا هیچ کێشەی نییە لە بەشی پێشەوەی یاریگایە، بەڵام کاتێک من پێم وایە ڕووبەڕووی تیپێکی هێزی هێرشبەری باشە بێتەوە ڕەنگە لە دواوە کێشەی بۆ دروست بێ. من سیقەیەکی زۆرم بە کۆندی نییە، من سیقەیەکی زۆرم بە ئۆپامیکانۆ نییە بۆ نمونە تا ڕادەیەک سیقەی تەواوم بە سالیبا هەیە بەڵام کاتێک کە ئەم تیپە من پێم وایە ڕوبەڕووی هێزێکی گەوری هێرش بەرێ بێتەوە ڕەنگە خاڵە بەهێزەکەی خاڵە بەهێزەکەی هێڵی بەرگری بێ سەبارەت بە هەڵبژاردەی فەرەنسا کە ئەمشەو ڕوبەڕووی پاراگوایە بێتەوە پاراگوایەک توانی ئەڵمانیا بکاتە دەرەوە ئەڵمانیایە کە خاوەنی چەندین ئەستێرەیە. بەڵێ ئەم یاریە کاک گۆران بە کۆی گشتی یاریەکی جیاوازە بۆ فەڕەنسا ئێستا دواتر ئەچمە سەری بەڵام کە تۆ وتێت وەکو لایەنە بەرگریەکە بەرگری فەڕەنسا خراپ نییە بەڵام هاوتانە بە هێڵە هێرشبەرەکەی ئەخە ڕێک نەمزانی چۆن دەلال لەوە بکەم هاوتانە هاوتانی ئا تۆ ئێستا خۆت وتت بەڵێ کۆندی و یان لۆکازین و ئەمانە ئەکرێت لە تەنیشت دێمبڵی و ئۆلیسی و. مباپێ لە پژەمانە بەرگریکارێکی باشتر هەبوونایە جوان بۆی کە فەرەنسا لەمە تۆقێنەتر بووە بەڵام دواجار ئەرکی ئەم بەرگریکارانەش ئەوەندە قورس نییە بۆ پێی کە هێڵە هێرشبەرەکە و هێڵی ناوەندی فەرەنسا فشارە زۆرەی خێنە سەر تیپی بەرامبەر و ئەکاتی بەرامبەر زۆر بە کەمی بینایی هێرش بکات نزیک بێتەوە لە ناوچەی مەترسی لەسەر فەڕەنسا بۆیە ئەرکیان ئەو زۆر قورسە نابێت هەرچەندە ئەمە لە تۆی پێیان واری دەتۆ لە ماوەی چەند خولەکێکە ئێستا بۆ نەمشۆ ئەلمیرۆن و ئەوانە یاریزانی خێران پێش لە پرێمەریک ئەویان سەلماندووە مەترسین بەڵام ئەگەر بێمە سەر یاریەکە جیاوازە بۆ فەرەنسا ئەمشەو فەرەنسا ڕوبەڕووی تیپێک ئەبێتوانێ کە توانم بڵێم ڕاستە لەوانەیە لەسەر وەڕەقە 4-1 4-1 یان بە کوردەکە چوار بەرگری یاری بکە پارەگوای بەڵام لە عەرزی واقع ئایبینی توانێ بە 5-4-1 پارەگوای ئەمشەو وای لێتوانێ ئەبێ دوو بلۆکی بەرگری قورس دروست دەکات بۆیە فەرەنسا چ بەرامبەر عێراق چ بەرامبەر نەرویج چ بەرامبەر سەنیگال بەرامبەر هیچ کام لەمانە لە یاری پێشووتریشا بەرامبەر سوید نەرویج هیچ کام لەمانە بەرگری بەرگریکی تەواو داخراویان نەکرد بەڵام پارەگوای بەرامبەر ئەڵمانیاش بەرگریکی بەرگریە زۆ زۆ داخراوەکەی کرد بۆیە ئەم یاریە لێرەدا جیاوازیەکی بە فڕەنسیەکان ئەین تاقیکردنەوەیەکی جیازە ناڵێم قورسە بەڵام تاقیکردنەوەیەکی جیاوازە کە فەڕەنسیەکان ڕووبەڕووی ئەبنەوانێ ئەکەوێتەوە سەر لایەنی تەکنیکی مەهاری کە پێم وایە لە هیچ با لە هیچ بابێکە لە هیچ ڕوویەکەوە لە هیچ حاڵەتێکە ناکرێ بڵێم فەڕەنسا لەم یاریە دەستە وەستانە بێت پێم وایە هەردووبارە زاڵە بێت سەر ڕای ڕووبەری لێدا بخرێت بەڵام ئەو تیپە حلولی جیاوازیە بۆ گۆڵ تۆمارکردن هەم لە چونە ناوانە جیاوازی هەیە توانای گۆڵکردنی جیاوازی هەیە لە دەرەوەی هێڵی سا توانای هەیە لەناو بۆکس یاریزانی کڕیاری باشی هەیە لە دەرەوە لە باڵەکانا بە مەهارەی فەردی یاریزان ئێستا ئەڵمانیا کاک بڕیار یانی هینی نەبوو حلولی زۆر زۆر پێ نەبوو وەڵی هێڵی پێش وەڵی یاریزان هەبوو لە مەرکەزی خۆشیان نەیتوانی باش یاری بکات. ناسانی بۆ نمونە لە باڵەکانە زۆر خراپ بوو یانی چ جا مەرکەزەکەی بگۆڕە بەس تۆ ئێستا لێرە ئۆلیسی ئەگەر لە باڵی ڕاستیش بێت توانێت بچێتە باڵی چەپ لە باڵی چەپا زۆر سەرکەوتونە بچێتە ناوەندی یاریگا دێمبلی لە هەردوو باڵەکە و لە هێرشبەری وەهمی مباپێ لە هێرشبەری سەری ڕم و لە باڵەکانیشە یعنی جۆرێک لە گۆڕانکاری لە مرکزی یاریکردنی خۆیانەکەن کە بە لێک تێگەیشتنی خۆیان سەر لە هێڵی بەرگریتی بەرامبەر تێگەدەن و بۆشایی زیاترە دۆزنەوانێ بۆ خۆیان دەرفەتەکان و xG یەکان زیاترە بێ کۆی کە تۆش وتت یعنی بۆ نمونە لە باڵەکانەوانێ ئەگەر پارەگوای دوو چوار گۆشەی دانابێ بە چوار یاریزان چوار یاریزان ڕێگە نەیا داخڵ بن بۆ ناو هێڵی سزا ئەتوانن لە دەرەوەی هێڵی سزا شوتەکانیان زۆر بەهێزە بێگومان ئەتوانن لە ئەم قەوانە یعنی ئۆلیسیە توانێت لە باڵەکانەوە نەبوو لە ئەم خۆ مباپێ توانێت لە ئەم خۆ تۆ بەرێتە پێش دیمبڵی تەسەوری ناکەی لە بەکارهێنانی هەردوو قاچیا چۆن یاریزان سەری لێ شێوێ کە بە چ لایەکا ڕواتێ پەڕاندنەکە بۆیە فەڕەنسا لە ڕووە هێرشبەریەکەی هێزە هێرشبەریەکەی کە خاڵە هەرە زۆر بەهێزەکەیەتی و ئەکات تیپی بەرامبەر زۆر ئیزعاج بکات. تیپی بەرامبەر زۆر زۆر لاواز بکات بەڕاست. یعنی تیپی بەرامبەر زۆر زۆر لاواز دێتە بەر چاو باش. بۆیە زۆر قورسە پاراگوای ئەمشەو بتوانێت خۆی بگرێت. زۆر قورسە ئەمشەو پاراگوای بتوانێت خۆی بگرێ ڕات وایە لەگەڵ قسەی کاک بڕیارە کە فەرەنسا ئەم یاریەش بە سەرکەوتن کۆتایی پێ هێنێ؟ وەڵاهی لە بەشێکی لەگەڵ قسەکانیم لە بەشێکی بیروبۆچونی جیاوازم هەیە. فەرموو. پاراگوای یانی پاڵپشت بە بردنەوەی یاری ڕابردووی بیریشمان نەچێت لە قۆناغی پاشکۆی مۆندیالە وابزانم توانیویەتی شکست بە هەڵبژاردەی بەڕازیل و ئەرجەنتینیش بهێنێ. بەو خوایە بەو خوایە یەک شتت پێ بڵێم پاراگوای یەکێک لە خراپترین تیپەکانی ئەمریکای لاتین بوو بابزانی ئەمە یەکەم دووەم سەیری کە دروت قەت من بردنەوە لە یانی ڕەنگە ئەم قسەی زۆر قورس بێ کاک بڕیار هەر ئەڵێن دیسان هێرشی کردەوە سەر هەڵبژاردەی ئەڵمانیا. ئا لە لە ئەرجەنتینی بردۆتەوە لە بەڕازیلیشی بردۆتەوە. ئەخا بەڵام تیپێکی باش بە گۆی گشتی تیپێکی باش نەبووە لە ئەمریکای لاتین. مامۆستا یانی زانی چی با قسەی تەواو کەم من پێم وانییە یانی زۆر تاقیکردنەوەیکی هەڵسەنگێنەر بێ هەڵبژاردەی دەرکردنی هەڵبژاردەی ئەڵمانیا بۆ پاراگوای من پێم وانییە. مامۆستا یانی ئەگەر چونکە ئەڵمانیا زۆر باش هەمیشە یانی هەمیشە یانی ئەگەر تۆ ناوی سەیری پێکهاتەکانە کردە یانی پێکهاتەی هەڵبژاردەی ئەڵمانیا لەگەڵ هەڵبژاردەی پاراگوای زۆر زۆری ئەخە یاریزانەکان هیچیان لە ئاستی خۆیان نەبوو. ڕاستە یانی مامۆستا ئەم شەو زەمان چیە کە یاریزانانی هەڵبژاردەی فەڕەنسا هەمان ئاستی هەڵبژاردەی ئەڵمانیا جێبەجێ نەکەن لە ناو یاریگا یعنی مامۆستا جاری وا هەیە زۆر جیاوازن درو گیان مامۆستا خۆ من لەگەڵ تام ئێستا من ئەگەر لەسەر بەبردنەوە لە من بپرسی سانی بۆ منە سانی هەر لە دەستپێکی پاڵاوانتێکەوە هاندەرانیش ڕەخنەیان لەوە گرتە بۆ من ئەم یاریزانە لە خولی تورکیش ئەو یاریزانە زۆر باشە نییە بۆیە بەس ئێستا تۆ لە سەرەتا ئۆلیسێ بە باشترین ئاست هاتووە. بە دڵنیایەوە مامۆستا من ناڵێم ئێستا ئەمشەو هەڵبژاردەی پاراگوای ئەتوانێت بە ئاسانی لە هەڵبژاردەی ناشڵێم ئەیباتەوە بەڵام ئەتوانێت سەرێشەیەکی زۆر زۆر بۆ هەڵبژاردەی فەڕەنسا منیش هەڵم سەرێشەی بۆ دروست دروست بکە یعنی فەڕەنسا هەرچەندە هێڵی هێرشبەرەکەی زۆر زۆر باش بێ. هەرچەنە پێگاتێکی زۆر زۆر باشی پێ بیانی کاتێک سەیری پێگاتی هەڵبژاردەی فەڕەنساکەی یعنی لەو بڕوایدای مەگەر ئەم هەڵبژاردەیە بە هەڵەیەکی تاکی یاریزان یاخود بە کارتێکی سوور لە یاریگا یاخود بە لێدانێکی سزا گۆڵی لەسەر تۆمار کرێ و بە پاراگوای بدۆڕێ. بەڵام ینی جاری وای هەندێک کات خوێندنەوەی یاری و بارودۆخ یاری زۆر زۆر جیاوازە. ڕاست. یعنی مامۆسا هەندێک کات لە ناو یاریگایە یاریزان جاری وای لە ڕۆژی خۆیانە لە یاریکردنە. یعنی چەندین جار بینیومانە مباپێ کۆمەڵێ تۆپی زۆر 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 ئەستەمی کردۆتە گۆڵەوە بەڵام لەگەڵ ئەوەشا کۆمەڵێ دەرفەتی زۆر زۆر ئاسانی لەگەڵ ریال مەدریدا یعنی چوانوە. خۆ کێشە نییە ئەویش باش نەبێت یەکێ لە خاڵە بێزەکانی فەرەنساوەیە ئەوان توانێ ڕیان شەرقی بەشداری پێکات توانێ دوێی بەشداری پێ بکات. خۆ بە دڵنیایی بژاردەی زۆرە. بژاردەی بژاردەی نەک بژاردەی. ئەڵمانیا بژاردەی نەبوو. یعنی من ئەگەر سەیری پێکهاتەی هەڵبژاردەی فەرەنسا بکەی لەگەڵ پێکهاتەی هەڵبژاردەی پاراگوایە یعنی ئەگەر سەیری ناوەکان بکەیت یعنی فەرەنسا توانێت بە یاریزان هێتەکەکانەوە شکست بە پاراگوای بێنێ چونکە کۆمەڵ یاریزانی زۆر زۆر باش لە پێکهاتەی یەدەگی فەرەنسایە بەڵام یعنی ئەگەر تۆ حساب بۆ هەڵبژاردەی پاراگوای نەکەی دڵنیاتان نەکەمەوە دیشان قەت وانە دیشان بەرامبەر هەڵبژاردەی چکو عراق بڵێ یاریی قورس چاوەڕێمانەکە بێگومان بەرامبەر پاراگوای حسابات دڵنیان ئەمڕۆ لە کۆنگرەکە دیشان هەمان قسەی کردووە یاریکردن بەرامبەر هەڵبژاردەی پاراگوای یەکێکە لە یاری قورسەکانی ئێمە، ئەگەر بمانەوێ ئێمە بگەینە دوورترین قۆناغ لەم پاڵەوانێتی یانی ئەبێ یاری پاراگوای بە ئاست و بە ئەنجامی سەرکەوتن بەدەست بێنین، چونکە هەڵبژاردەی پاراگوای بەرگریەکی چڕی هەیە، یاریکردن لەگەڵیانە قورسە، زۆرترین سەرێشەوە ناو یاریگای بۆ دروست دەکەن. هەڵبەتە دیشام خوێندنەوەی بۆ ئەم یاریە کردووە، بە بڕوای من هەڵبژاردەی فەرەنسا ئەتوانێ وەکو بردنەوە بردنەوە بەدەست بێنێ. بەڵام بە بردنەوەیەکی ئاسان نا بۆ شێوازەی کە تۆ کاتێک سەیری پێکاتی هەردوو لایەکەی بڵێ فەڕەنسا دەتوانێت هەر نیوەی یەکەم یاریەکەی لەگەڵا یەکلایی بکاتەوە یاخود بە جیاوازی 3-4 گۆڵ وەکو چۆن بەرامبەر هەڵبژاردەی ئێراق بینیمان لەو بڕوایەدام جیاوازی گۆڵ یاخود دوو گۆڵ فەڕەنسا توانێت شکست بە هەڵبژاردەی پاراگوای بێت. گۆڵیش کەم نییە. دوو گۆڵیش بەرامبەر پاراگوای باشە لەو قۆناغەی. سێ یەک بۆ کەمە، دوو هیچ بۆ کەمە. هیچ کەم نییە زانی چی تۆ لە چاو ئاستە هێڵە هێرش بەری یاڵی وانە؟ بەڵێ بەڵێ یانی سەیری یانی من دڵنیا دەکەمەوە گەر. زانی چی کاک من پێم وایە زۆر جار ئاستی تیپیش بە گۆڵکردنی زۆر نییە. یانی بۆ منە گەوا بێ هەڵبژاردەی ئەڵمانیا حەو گۆڵی لە کۆراساو تۆمار کرد وایە وایە لە زۆر جار بۆ منە تۆ زۆرترین تۆپ لای تۆیە زۆرترین هێرش لای تۆیە بۆ منە تۆ تەنها لە دوای لەمسایە تیپێکی خراپی ینا تۆ بە گۆڵێکی بەڵام بێتەوە ناکرێ بڵێ وڵاتی بەکە خراپ بووە من قەناعەتم بەوە نییە کە بە گۆڵێکی بەڵام بێ برتەوە لە وڵاتی بەکە خراپ بوو جاری واشە شەش گۆڵیشەکەی تیپێکی باش نیت من قەناعەتم بەوە هەیە بەڵام فەڕەنسا وەکو وتم ینی هاڵێ بژاردەی زۆر زۆر جیاوازی هەیە توانای یاریکردنی جیاوازی هەیە کاک بڕیار نەبوونی چواومینی کاریگەری هەیە چواومینی بە درێژایی ئەم مۆندیالەی یاریزانێکی ینی تقریبا لە هەر سیاریە سەر لە سیاریە سەرەکی بووە و ئاستی باشی پێشکەش کردووە و کۆنە یاریەکە و یەکێکی تریش لە پرسیارەکان ئەوەیە کە هەندێک لە هەندەری فەرەنسا پێیان وایە غەدر لە ڕیان شەرقیە کرێ ینی بۆ نمونە ڕابیۆت و کۆنی هەرچەنە شێواز یاریکردنیان ها مرکز یاریکردنیان تۆزێک کینە بەڵام ئەڵێ چۆن ڕابیۆت یاریەکە ڕیان شەرقی بەسەرێکی یاری ناکە. ڕابیۆ بۆ شوێنی نابێ ینی بۆی نابێ وانی چکە لانی بەگرەکەی شەرقی خراپ نا ڕیان شەرقی مرکزی ئەو یان باڵەکان یان پشتی هێرشبەرە ڕابیۆتیش ئەرکەکەی ژمارە هەشتە بەڵی box to box ە ڕاست و زیاتر ڕۆڵی ئیرتیکازێکی نا هەر ڕۆڵی ئیرتیکاز زیاتر یعنی تۆ ناتوانانی ئەو ڕۆڵە بەی بە ڕیان شەرقی ناتوانانی تۆ گەر بڵێ دیسێری نییە من لەو قەناعەتە مەگەر تۆ داوای بکەی بێت داوای دیسێری دوی بکەی بارکۆلا بکەی بۆ بارکۆلا وازم خۆی یاریەکە بەڵێ یاریەکە بەڵێ بەڵام دیسێری دوێ بێ بڵێ یاری بکات و دواتر تۆ سێری quality یاریزان ئەزمموی یاریزان و گونجاوی یاریزانەکەی یەکێ لە خاڵەکانەوەی کەم ئۆلیسی دیمبڵی مباپێ کە یاریان کردو بەیەکەوە لە چوار یاری ڕابردوو باشترین ئاستیان پێشکەش کرد باشترین ئاماریان هەیە و زۆر بە ئاسانی هێڵەکانە بۆ تێپەڕێن کاتەم تیپە گرفتی نییە یاریزانی باشەیە ئەمە خۆ خاڵی بەێزە با لەسەر کورسیە دەک بێت 100% یا لەسەر کورسیە دەک بێت ئێستا قۆناغەکەمان چێتە قۆناغی 120 خولەکی بۆیە نا من لەگەڵەوەیان نیم کە ڕیان شەرقی لەم پێکهاتەیە بە زۆر جێی بکرێتەوە نێو بەڵام ئەکرێ بۆ لە شوێنی بارکۆلا لە نیوەی دووەم ئەگەر بەشداری پێ بکرێت ئەمانە شتێکی دیکێ بەڵام ناکرێ بڵێین وەڵا لە پێکهاتەی سەرەکیا بێ یاخود بیکەینە شوێنی ڕابیو یان شوێنی ئۆلیسی یان شوێنی دیمبڵی ئەمە بە بڕوای من بە گونجاوی نابینم. زۆر باشە یەک شتات بوو پێشەوەی کە پێش پێش پێم بڵێن کامیان لە پێشەوە برنەوە کاک بۆ بینە بخێنمەوە کە ئاسان لە پێم وایە میسر زۆر ئاسانترە بێ لە کاپ ڤێردی بۆ هەڵبژاردەی ئەرژەنتین. ئەم نە ڕۆحێتە گەورەی کە لە کاپڤێردیە لە میسرا نایبینم. منیش هەمان قسەم هەیە ئەو ڕۆحیەتە گەورەی لە کاپڤێردیا ئەو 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 تیپانەی کە نازانم ئەمە بەرامبەر کەف و کوڵ بوو نازانم چییە. نازانم ئەو کاک گۆران ئەو تیپانەی کە زۆر گەورەن بەرامبەرە تیپە بچووکانە تیپە بچووکان پێویستیان بە بە ڕۆحێتە زیاتر. ئەو ڕۆحیەتەیە. ئا ئێستا لە کاپڤێردیا ڕۆحێتەکە بوو بەڵام لە میسرا ڕۆحێتە گەورەی نابینم. مامۆستانی میسریش یانی هەڵبژاردەیەک نییە کە هەموو مۆندیالە توانیبێتی بەشداری کار لەگەڵ بەشداری کردنیشە گەشتێتە قۆناغی شانزانی یەکەم جارە لە مێژووە میسرەکاتە قۆناغی شانزە. یعنی ئەمە خۆی لە خاڵێکە لەو خاڵانەی و بیریشمان نەچێ حکوومەتی میسر پشتگیرێکی زۆر زۆر باشی هەڵبژاردەی میسرەکە کە ئەمەش ینی خاڵێکی وەچەرخانە بۆ میسر. من ینی ئەگەر پێشبینی یاری ئەرجنتین و میسرکەی ئەی ناتوانانی بڵێ میسر بە ئاسانە توان لە ئەرجنتین باتەوە یاخود ناتوانین بڵێ میسری دەتوان لە ئەرجنتین باتەوە بەڵام من لەو بڕوایدام بە خوێندنەوەی من میسر یعنی سەرێشەی زۆر زۆر بۆ ئەرجنتین دروستەکە باش. ئەتوانێت هەمان سەرێشەی کاڤێردی بۆ ئەرجنتین دروست بکاتەوە بە ئەو ئەزمونەی کە محەممەد سەڵاح هەیەتی چونکە بیرمان نەچێ ئەگەر سەڵاح لە ڕۆژی یاریکردنی خۆیا بێت یەکێکە لە مەترسیدارترین هێرشبەرەکان. باشە ئەمشەو پاراگوای باتەوە یا فەرەنسا؟ وەڵام دەڵێم فەرەنسا بۆ زانی کاڵم پاراگوای بەو چڕی بەرگری کە یەکە یانی یاریەکی زۆر خۆش نابین چونکە هەڵبژاردەکانی وڵی کۆمەڵڕاستی یاری یاری پاراگوای و ئەڵمانە یەکێکە بوو لە ناخۆشترین یاریەکانی تۆپێ چاوەڕێی یاریی ناخۆشەکەم ئەمشەو من کاک بڕیار چاوەڕێی یاریی یەک گۆڵی یەکەم یعنی ینی چاوەڕی یاری یەکەم کە تەنها بەرگریەکی ناوچەیی خێراپی هەڵبژاردەی پاراگوای بەرامبەر هێڵ هێزێکی هێرشبەری ببینم کەمە بۆ بینەر زۆر ناخۆشە تۆ تەنها چاوت لە یەک گۆڵ بێ ینی گۆڵپارێزی ئەم لا بەخۆی خەریکی وەڵا کاکە وانە بڕوا ناکەم بەخوا زۆریش ناخۆش بێت. هیوادارم ناخۆش نەبێ هیوادارم قسەی من وا نەبێ. من وایە بینیم نەگاتە خولەکی سی فەرەنسا گۆڵ تۆمار بکات و وا لە پارەگای بکە وا لە پارەگای بکە کە وازە خولەکی سێ گۆڵ تۆمار وەڵی خجاڕە خوا ئەکا فەرەنسا تا خولەکی سی گۆڵ بڕوا ناکەم بێڵن ئێستا و ڕیتمی فەرەنسا یاری پێکاو لێک تێگەشتن نێوان یاریزانەکانە هەیە زۆر قورسە بەرامبەرە و تیپێک وەکو پارەگوای پارەگوای بتوانێت ئاستەنگێکی وا دروست بکات. مامۆستا سالار ئەڵێ مامۆستا سالار ئیبراهیم ئەڵێ پێتان وایە ئەرجەنتین بچێتە یاری کۆتایی کاکە جارێ پلەی یاری کۆتاییت نەبێ هەرچەنە ڕێیەکەی هەتا قۆناغی نیوەی کۆتاییش زۆر قورس نییە. مامۆستا سالار هەست دەکەم خۆی داناوە یاری کۆتایی سەیری مۆندیال بکا. ئا بەس ئەرجەنتین ناشی بینێ باوەڕ ناکەم بیبینێ. سپاس بڕیار گیان. سپاس بۆ. زۆر سپاس بۆ تۆ دروست سپاس بۆ هاوڕێیانی خۆشەویستمان لە کامێرە و کۆنترۆڵ. ئیشاڵڵا سبەی شەو دێینەوە خزمەت خواتان لەگەڵ.